خو کمک هوالاینه جدو که تاتین تاتین جه که شنواری تایبتمند یزا خوی پنا بودن کوب بجنه پرادلال و اما حوالات خو وک گروپک هاتی مسئله دانویره که جه که گلک جوانه شنواریه راستیم حوالا فوتو گلک گرتن گلک جان کوک بیر هاتن بومکمینن که هم بجین جه که جانو شنواریه اما کو گنج و کی دم ویر جهک خوش راستی و که سیاحت و بین فراهی مرفتید ویر دم خوب گورد و دیمانک جوانش راستی یعنی پر دلال و جهک خوش و خود سر دمید مین مثلا گل وقتی بزن گل اجاره گل حوالا خوشتره با حوال زاخترن و خوشترن دم رو وری گل حوالی پتا خوشتره وقتی بزن اگر مدام حبت هفته اجاره که اگر نشی امتحان آوان وقتی بزن هم طلب زان که خواندن هم نشیم راستی بس اگر مدام حبت هفته اجاره کمتین فرقیم لذت سالی 2012 دام زراوة همون جور تمن كان معها بنمنا تمن ل 2006 و 7 و 8 و 9 دو يعني زمانها بله رجزي كورساترا ورزش بلين لو دفري توزق بلين هميشه ورزش بطوي بي كورساتر دي تبيش لكتي رجزي كتيش معناها ويش رجك زور معناها بلا موكو كوريشني رجك زياتري كور معناها نجيكت بەڕاستی من دەستخۆشی لە فێرگەی ڕانیە دەکەم توانیوێتی شوێنی خۆی بکاتەوە یعنی هەم لە ڕووی پەروەردەی هەم لە ڕووی جەستەیی و لاشەوە توانیویانە کۆمەڵێک منداڵ کە هەمویان قوتابین هێناویان لەو ساحەیەدا لەو فێرگەیەدا کۆیان کردوونەوە کە لە ڕۆژانی هەفتە من منداڵەکەی خۆم کە زۆربەی ڕاهێنەرەکان کاتی خۆی قوتابی خۆم بوونە من دەرسم پێگوتوونە بەڵام ئێستا منداڵەکەی خۆم هێناوە لە بەرسی قەومتمانم بەو فێرگەی هێناومە تەسلیمی وانم کردوونە بەڕاستی لە پەروەردەیان ڕازیم بەڕاستی هەم پەروەردە هەم فێرکردن هەردووچیان تێکەڵاو کردو هەم لە ڕووی جەستەیی هەم لە ڕووی ڕۆحی ئێمە وەکو خۆمان لە سلێمانیەوە هاتوین بە سەردان هاتوین شوێنێکی دڵفڕێن و جوانە و شوێنێکی منتەقەیەکی جوانە وەکو شتەکان زۆربەی کوردستانی خۆمانە شتێکی جوانە و شتێکی پاکە و خەڵکی استفادەی لێ یەکا و خەڵک بە سەردانێ جەوێکە گۆڕێت تماشاکە و شتەکە ڕێ و شت ئەوەیە ئەو دوکاندارانەی کە لە بازاری تەوێڵەیە هەین زیاتر احتیمام بەشتی خۆمانەیە بەشتی خۆماڵی منتیقەی خۆمان زایدەن ناوچەی هەورامانیە و فەرقمانی هەر وەکو یەکێکە تاشتی خۆماڵیە بێ حەز ناکەین شتی دەرەوە بفرۆشین شتەکانی ئەو برا بەڕێزانەیە و گەشتیارە بەڕێزانەی کە لە شار و شارۆچکەکانە و ڕۆکەنە ناوچەی هەورامان و بە تایبەتی شارۆچکەی تەوێڵە حەزەکەن بەروبوومی خۆماڵی بکڕن بیبەنەوە لەگەڵ خۆیان